سلام ڕێز بووی بۆ بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە. بە یارمەتی ئاوڕێیانی هاوکارم لە خزمەتی ئەوەی ئازیزانی بە پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی سەر لە بەیانی ئەمڕۆ چوارشەمە سەرەتا سەردێڕی گرنگترین هەواڵەکان. کۆبوونەوەی خانە نشینکراوانی لەشکەری و کیشوەری لە کرماشان و ئاهواز، بەڕێوەچوونی مەراسیمی ناشتنی تەرمی تێکۆشەرێکی دێرینی کۆمەڵە لە مەریوان، ڕوخاندنی خانووی خەڵکی هەژار لە ورمێ، یان لە دەستدانی سینەماکارێکی خەڵکی سنە لە ڕۆژاوای کوردستان، جێبەجێکردنی حکمی عەدامی بەرکراوێک لە زیندانی سنە، ژارایی بوونی شەش کرێکار لە ورمێ و یان لە دەستدانی کرێکارێک لە شازەند، خۆپیشاندانی کوردانی ئەڵمان و سویس دژ بە دەوڵەتی تورکیا، وا سەپاندنی سزای زیندان و جەزای ماڵی بە سەرسێس چالاکی سیاسی لە تاران. درێژە هەواڵەکان. کۆبوونەوەی خانە نشینکراوانی لەشکەری و کیشوەری لە کرماشان و ئاهواز ڕۆژی سێشەممە پێنجی بەفرەباری 1402 هەتاوی خانە نشینکراوانی تامینی ئیجتیماعی هاوڕێ لەگەڵ خانە نشینکراوانی لەشکەری و کیشوەری لە شارەکانی کرماشان و ئاهواز دژ بە دۆخی خراپی مەعیشەتی کۆبوونەوە. خانە نشینکراوان بە بەدەستەوەگرتنی پلاکارد و وتنەوەی دروشت خوازیاری چونەسەرەوەی ئاستی ئاقدەست و مەزایا بەپێی هێڵی هەژاری بە کردەوە دەراتنی گەڵاڵەی هاوسانسازی، دابینکردنی بیمەی دەرمانی کارامە و چاکسازی لە بواری ژیان و مەعیشەتیان بوون. بەڕێوەچوونی مەراسیمی ناشتنی تەرمی تێکۆشەرێکی دێرینی کۆمەڵە لە شاری مەریوان ڕۆژی سێشەممە پێنجی مانگی بەفرانبار مەراسیمی ناشتنی تەرمی یەکێک لە تێکۆشەرە دێرینەکانی شاری مەریوان بە ناوی عومەر نادری ناسراو بە عومەر حاجی حەسەن خەیات بە بەشداری بەرینی خەڵک بەڕێوەچوو. ڕۆژی دووشەممە چواری بەفرانبار 1402 هەتاوی کاگ عومەر نادری بە هۆی نەخۆشیەوە لە شاری مەریوان گیانی لەدەستدا. کاگ عومەر لە دەیەی 50 هەتاویەوە بەشداری خەباتی خەڵکی شۆڕشگێڕی مەریوان دژ بە دوو ڕژیمی پاشایەتی و کۆماری ئیسلامی بوو. لە خۆپیشاندانی ڕۆژی معەلم لە مەریوان و لە کاتی کۆچی مێژووی خەڵکی مەریوان لە سی پوشپەڕی 1358 هەتاوی بەشدار بوو. پاش سەرکوتی بزوتنەوەی ئازادی خوازانەی خەڵکی کوردستان و داگیرکردنەوەی دووبارەی شارەکان لەلایەن کۆماری ئیسلامیەوە لە سەرکارەکەی لە ئامزوش پەروەرشدا دوورخرایەوە و ناچار بە کۆچکردن بۆ شاری سلەیمانی لە عێراق بوو. ناوبراو هەموو کاتجێی متمانە و ڕێزی هەموو چین و توێژەکانی کۆمەڵگا لەوانە معەلیمان، کرێکاران، چالاکانی مەدەنی و ژینگەی بوو. کاگ عومەر ڕۆژی دووشەممە بەهۆی نەخۆشیەوە بۆ هەمیشە ماڵاوایی لە ژیان کردوو. ڕۆژی سێشەممە مەراسیمی ناشتنی تەرمەکەی بە بەشداری بەرینی خەڵکی مەریوان بەڕێوەچوو. یادی ئازیزی بەرز و بەڕێز بێت. ڕوخاندنی خانووی خەڵکی هەژار لە ورمێ ڕۆژی سێشەممە پێنجی بەفرانبار ئیدارەی ڕێگە و شارسازی هاوڕێ لەگەڵ مەئمورانی شارەداری و هێزە ئینتیزامیەکان خانووی خەڵکی هەژاریان لە گوندی بەدەلبووی سەر بە شاری ورمێ ڕوخاند. بە وتەی سەرچاوەکانی هەواڵ، هێزەکانی حکوومەت بە بیانووی نەبوونی مۆڵەتی یاسایی و بەبێ ئاگادارکردنەوە خانووی خەڵکی هەژاریان لە گوندی بەدەلبوو ڕوخاندووە و زیانێکی زۆریان بە دانیشتوانەکەی گەیاندووە. هاوڵاتیان دەڵێن لە دەوروبەری شاری ورمێ بە دەیان وێلا و خانووی لۆکس بەبێ مۆڵەت لەلایەن بەکرێگیراوانی ڕژیمەوە کراوەتەوە، بەڵام ناوەندە حکومەتیەکان تەنیا دەستیان بەسەر چینی هەژاری کۆمەڵگا داڕوات. یان لە دەستدانی سینەماکارێکی خەڵکی سنە لە ڕۆژاوای کوردستان. لە ڕۆژانی ڕابردوودا سینەماکارێکی خەڵکی سنە بە ناوی منصور کەریمیان لە هێرشی فڕۆکەی بێفڕۆکەوانی تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان گیانی بەخت کرد. بە پێی زانیارییەکان منصور کەریمیان بۆ سازکردنی پرۆژەیەکی سینەمایی سەردانی ناوچە کوردنشینیەکانی ڕۆژئاوای کوردستانی کردبوو، بەڵام شەوی شەممە لە هێرشی فڕۆکە بێفڕۆکەوانەکانی دەوڵەتی تورکیای داگیرکەر گیانی لەدەستدا. جێبەجێکردنی حکمی عەدامی بەندکراوێک لە زیندانی سنە
برای بیانی سی شما پینجی بفرانباری 1402 تاوی حکمی اعدامی محمد رضا مهربان و حولاتی خلکی قروه لزندانی نواندی سناجیه بجکره. محمد رضا مهربان پیشتر به تومتی کشتنی بان قصد دست بسر و دواتر للایان دستگاه قضای رژیم و سزای سیداری بسر دست سپابو. نو برای رژی شما به مبستی جه بجکرنی سزاکی روانه جوری تاک کسی زندانی سنک را و بیانی سی شما. لسه داره جره ایبونی شش کریکار لورمیو یعنی دزدانی کریکاریک لشازند روژی سی شما پینجی بفرانبار شش کریکاری شاغل لکرگی ایکی برهمهنانی جعبه لشقامی شیخ شلطوتی ورمی به هوی گازگرتوی جره ایبونو کریکاریکی سیمبان لشارسانی شازند یرک به هوی لبرچاو نگرتنی رنما یکن نبونی منی شوینی کارو ناستانداردبوونی ئامێرەکانی گەرمکەرەوە شەش کرێکار لە کارگەیەکی شاری ورمێ با گازی مۆنۆکسیدی کەربۆن ژارئاوی بوون و هەر شەش کرێکارەکە ڕەوانەی نەخۆشخانەی تاڵقانی کراون. لە هەواڵێکی دیکەدا کرێکارێکی سیمبانی تەمەن 47 ساڵ لە کاتی کارکردن لە سەردەکەڵی بەرقی لە گوندێکی سەربە شارستانی شازەند بەهۆی بەربوونەوە لە بەرزایی یانی لەدەستدا. خۆپیشاندانی کوردانی ئەڵمان و سویس دژ بە دەوڵەتی تورکیا. ڕۆژی سێشەمە پێنجی بەفرانبار کوردانی دانیشتووی وڵاتانی ئەڵمان و سویس دژ بە هێرشەکانی دەوڵەتی فاشیستی تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان خۆپیشاندانیان کردووە. خوازیاری ڕاگرتنی ئەو کۆمەڵکوژیە بوون. ڕۆژێک بەدوای هێرشی وەحشیانەی ئەرتشی تورکیا بۆ سەر ناوچە مەدەنیەکانی قامیشلو و کۆبانی کە بۆ هۆی گیانلەدەستدان و برینداربوونی 20 کەس کوردانی دانیشتووی وڵاتانی ئەڵمان و سویس لە شارەکانی برلین و بازل ڕژانە سەر شەقام و خۆپیشاندانیان کرد. بەشداربووانی ئەو چالاکیە وێڕای شەرمەزارکردنی جەنایەتەکانی دەوڵەتی تورک داوایان لە کۆمەڵگای جیهانی کرد لە ئاز کۆمەڵکوژکردنی خەڵکی ڕۆژاوای کوردستان بێدەنگ نەمێن و ڕێگە لە هێرشەکانی ئەو وڵاتە بگرن. کۆبوونەوەی کرێکاران و کارمەندانی شارەداری تاران. ڕۆژی سێشەمە پێنجی مانگی بەفرانبار کرێکاران و کارمەندانی شاغڵ لە شارەداری تاران لە ناڕەزایەتی بە نەدانی داخوازیەکانیان لەبەردەم شۆڕای شار کۆبوونەوە. بەپێی راپۆرتەکان کرێکاران و کارمەندانی شاری تاران لە ئاست زیادکردنی باج و کەمکردنەوەی ڕێژەی حەقدەست ناڕازین و خوازیاری چوونە سەرەوەی حەقدەست و مەزایا بەپێی هێڵی هەژاری دابینکردنی ئەمنیەتی پیشەیی و بیمە بوون. خۆپیشاندانی خەڵکی ئەردەکان دژ بە پیسکردنی کەشوهەوا. دانیشتوانی شاری ئەردەکان لە پارێزگای یەزد ڕۆژی سێشەمە پێنجی بەفرانبار لە ناڕەزایەتی بە پیسبوونی کەشوهەوای ئەو شارە بەهۆی چالاکی دەیان کارخانەی ناستاندارد خۆپیشاندانیان کرد. بە وتەی هاوڵاتیان دەیان کارخانەی ناستاندارد لە دەوروبەری شاری ئەردەکانی یەزد دامەزراوە بە بێوەی ئاوەڕۆکانیان ڕەوانەی پاڵاوگە بکرێت. هەر بۆ بۆنەوە ژینگەی و شارستانە خەریکە لە ناو دەچێت. هەروەها زۆربەی کارخانەکان مازوود بەکاردێن و کەشوهەوای و شارستانەیان بە تەواوی گەوزاندووە و تەندروستی خەڵکیان خستۆتە مەترسیەوە. ڕۆژی سێشەمە خەڵکی ئەردەکان بە وتنەوەی دروشت مڕژانە سەر شەقام و خوازیاری داخرانی ئەو ناوەندە سەنعەتیانە بوون کە کەشوهەوا و ژینگەی شارەکەیان ئالوودە کردووە. مانگرتنی کرێکارانی کارگەی بۆلبۆرینگ سازی تەبریز. ڕۆژی سێشەمە پێنجی بەفرانبار کرێکارانی شرکەتی بۆلبۆرینگ سازی تەبریز لە ناڕەزایەتی بە دۆخی خراپی مەعیشەتی دەستیان لە کار کێشایەوە و مانیان گرت. بەپێی راپۆرتەکان کرێکارانی کارخانەی بۆلبۆرینگ سازی تەبریز خوازیاری چوونە سەرەوەی حەقدەست بەپێی هێڵیاژاری پێدانی حەقدەست و مەزایا دواخراوەکانیان و دابینکردنی ئەمنیەتی پیشەیی و بیمەی دەرمانی بوون. سەپاندنی سزای زیندان و جەزای ماڵی بەسەر سێ چالاکی سیاسی لە تاران. لە ڕۆژانی ڕابردوودا سێ چالاکی سیاسی بەناوەکانی ئیحسان قەدیری، سەجاد بەخش عەلی و حامید محەققی لەلایەن دادگای ئینقلابی تارانەوە بە زیندان و جەزای ماڵی مەحکوم کراون. بەپێی زانیاریەکان لقی 26ی دادگای ئینقلابی تاران بە سەرۆکایەتی قازی ئیمان ئەفشاری سەجاد بەخش عەلی و حامید محەققی بە پەرداختی جەریمەی نەقدی و ئیحسان قەدیری بە یەک ساڵ زیندان، دو ساڵ دوورخرانەوە لە زێدی خۆی و دو ساڵ قەدەغەی چالاکی لە تۆڕە کۆمەڵایەتیەکان مەحکوم کردووە.
و دوائن حوال سبارت با ادامه هرشکان اسرائیل با سرکرتی غزه. روژی سی شما پینجی بفرانبار 1402 هتاوی هزی آسمانی اسرائیل زیاد اللہ صدا منجی لکرتی غزه پیکاو با هوی و دیان فلسطینی دیکا کرجان و بریندار بون. با پی راپورتکان دیان فروک اسرائیلی جبالیا خان یونس ناوندی غزه و رفحیان با چری بردومان کردوو. با پیزانیاریکان 52 کس یانیان لدستاو و دیان کسی دیکش بریندار بون. اوکات هزی زمین اسرائیل هرشیان کرده سر سنگرکانی حماس و جیاد اسلامی و چند تونیلیان روخاند. با اوتی برپرسدانی ارتش اسرائیل دیان چکداری حماس لو هرشده کجراون. وزارتی بهداشتی فلسطین رای گیاند که اماری قربانیان هرشکان اسرائیل سنوری 21 هزاری تی پراندو و رجای بریندارکان گشتو تا 54,918 کس. بینرانی خوشویز گشتی اولکان تن پیشکش کرده شادو کامرامت.